با بزانین لە پرۆتۆکۆلی ئەوروپا و ئیسرائیلا چی هەیە لە بارەی ئەم بابەتەوە. طبعا بێرنارد لویس هەیە کە لە عایلەیەکی یەهودی بەریتانیە، لە ساڵی 1916 لەدایک بووە، لە ساڵی 2018 مردووە، یعنی عمری 102 ساڵ بە 102 ساڵ ژیاوە. ئەم کابرایە ماسۆنی بوو، لە عایلەیەکی یەهودی بەریتانی بوو. هەستا لەسەر پرۆتۆکالەکانی یەهود کە هەیە و لەسەر عهدی قەدیمی یەهود کە هەیە لە تەوراتە و لەسەر تەلمود خەریتەیەکی دانا بۆ شەرقی ئەوسەد، وتی ئەگەر شەرقی ئەوسەد ئاوا بێ، ئەم دەوڵەتانەی تیا بێ و لەو پەڕی هێزا بن، هەرگیز ئیسرائیل ناتوانێت کۆنترۆڵی بکا و سەیتەرە بەسەر هەموویان بکات، چونکە وەختی خۆشی کە ئەم دەوڵەتانیان بەش بەش کرد و ئەم نەتەوانیان زینوو کردەوە بە ناوی نەتەوە پەرستی و قەومیەتوانەوە بۆ بوو. بۆ نمونە ئێستا عێراق ئاوا عێراقی یەکگرتووی بەهێزە بێ خەتەرە. ئەمە کەی ئەم هینەی هاو بە مێشکە ئەم فکرەیە؟ لە 75، ساڵی 75. دواتر کە عێراق لە ئیسرائیلیا لە نەوەتەکانە زۆر بەڕوونی وتی ئەمە زۆر زەرەرە بۆ ئیسرائیل، ئەم دەوڵەتە بێ لە ناو ببرێ، بەش بەش بکرێ. و بە هەمان شێوە سەیری دەوڵەتەکانی چواردەوریشی کرد، هەتا ئەوانە هێزیان هەبێ وەکو میسڕوانە خەتەرن لەسەر ئیسرائیل. بۆیە هەستا بۆ ئیسرائیل بتوانێت مەشروعی خۆی کە هەزارەی زێڕینی یەهودە و 1000 ساڵ بەخۆشی حکومی لە نیلەوە بۆ فڕاتەکەن و دوایش لەوێ هەموو سەر زەوی بە خۆشیە ژین و هەموو گەلانی دنیا خزمەتکاریانە بێ و ئەوان خۆیان بە خۆشترین شێوە ژین، هەستا بۆی ئەم پێشبینیانەیان کە لە تەلمودا نووسیویانەتەوە بیێنێتە دی. لە ساڵی 1979 پێشنیاری کرد بۆ کۆنگرێسی ئەمریکی. کۆنگرێسی ئەمریکی سێ لیژنەی کۆ کردەوە کە ئەو سێ لیژنەیە بە 200 ساڵ بەیەکەوە کۆ نەبوونەتەوە بۆ یەک بابەت. لیژنەی ئیستیخباراتی مەرکەزی ی ئەمریکا هەمووی، لیژنەی وەزارەتی دەرەوەی ئەمریکا هەر هەمووی، لیژنەی با بڵین جەیش هەر هەمووی بەیەکەوە کۆکردنەوە. ئەم کابرایە هەستا لە ساڵی 1979 کە یەکێ لە یارمەتی دەرەکانی جۆرج بۆشی گەورە بوو، جۆرج بۆش بچوک نا، لەناو کۆبوونەوەکە محاضرەیەکی بۆدان لەسەر شەرق الأوسط الجديد، شەرق الأوسطێکی تازە، خۆرهەڵاتی ناوەڕاستی نوێیە کە ئیسرائیل حکمی کە. و محاضرەکەی بۆ ئەواندا لەژێر ناونیشانی ئەوەدا و لەگەڵ چی کەشات؟ تصحيح أخطاء سایکس بیکۆ، ڕاستکردنەوەی هەڵەکانی سایکس بیکۆ. سە خۆت لە گوگڵ بنووسی خەرائط برنارد لویس بۆ تهێنێ، نەخشەکانی برنارد لویس کە دایناوە بۆ ئەم دەوڵەتانە چیان لێ بکە. ئەوە بوو ئەم سێ وەزارەتە کۆبوونەوە لیژنەکانیان لە کۆنگرێسە. ئەم پیاوە هەستا خەریتەکانی خۆی عەرض کرد کە ئەبێ ئەم دەوڵەتانەی ئەم ناوچەیە چیان لێبێ. ئەمە خۆی ضابطی استخباراتی جێشی بەریتانی بوو، یەهودی بوو، دواتر کە هاتە ئەمریکا بووە مؤرخ، بووە مفکر و کتێبی زۆرە. ئەم پیاوە کتێبی زۆر زۆرە، کتێبی زۆر زۆرە لە و خاوەنی فکرەی تصادم الحضاراتە ئەم کابرا، ینی پێکدادانی شارستانیەکان، ئەم فکرە هی ئەوە. وام یەکەم کەس بوو کە وتی حەضارەتی شەرقی و حەضارەتی ئیسلامی دوو حەضارەتن. حەضارەتی شەرقی مەبەستی سین و ڕووسیا ئەمانەیە، حەضارەتی ئیسلامی مەبەستی دەوڵەتە ئیسلامیەکانە، بەس شمشێر و خوێن نەزانن، بۆیە تەفاهم و تەسالح لە بینیانا نییە، ئەبێ بەس لێیان بکوژین و لێیان ببڕین جاوازمان لێن. حەضارەتی ئەوروپی و ئەمریکی وتی حەضارەتی سەلامەت، سەلامەتیە، دیموکراتیە، نایانەوێت. بۆیە ئێمە دیموکراتیان بۆ بین، قبوڵیان کرد باشە، قبوڵیان نەکرد ئەیان کوژین و لە ناویانە بین هەتا قبوڵیەکەن. ئاو ڕێک ئاەتەکە ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم، ئلا ئەبێ دیموکراتیان قبوڵ کەی، شوێنیان بکەوی ئینجا تویان بەدڵ. ئەوە بوو لەوێ محاضرەیەکی بۆیانە بێم هەڵانەی سایکس بیکۆ ڕاستکەینەوە و ئەم خەریتانە بگۆڕین، دەستکاریان بکەین هەر هەمویان. بۆ نمونە ئێران بکەین بە پێنج دەوڵەت، وەکو باسمان کرد، دەوڵەتێکی کوردی، دەوڵەتێکی بەلوجی و دەوڵەتێکی با بڵێین فارس و دەوڵەتێکی تورک و دەوڵەتێکی عەرەب. بەو شێوەیە کە ئەمە بۆ کورد شتێکی باش، یعنی گەر بڕیار بێ هەموو ئەو دەوڵەتانە کۆ ببنەوە یەکی حکومیان کا فارس بێ یاخود کورد جیا بێتە، بۆ کورد شتێکی باش، بەڵام بە شەرتێ دینەکەی پارێزرا بێ. ئەوە بوتی عێراقیش بکەین بە سێ دەوڵەتەوە، کوردی و شیعە و سوننە. دوایەتی سووریا بێ بکەین بە چەند دەوڵەتێکەوە. دەوڵەتێکی وەکو سووریا هەشت دەوڵەتیان تیادا ناوی، دەرۆزیان تیادا ناوی، عەلەویەکانیان تیادا ناوی، شیعی دوانزە ئیمامیان تیادا ناوە، دوو دەوڵەتی سوننیان تیادا ناوە، یەکیان بۆ منە دەوڵەتی حەلەب و دەوڵەتی دیمەشق، دەوڵەتێکی تورکیان تیادا ناوە، دەوڵەتی مەسیحیشیان تیادا ناوە. هەشت دەوڵەت بۆ دەوڵەتێکی وەکو سووریا. ئەنجا هاتنوتی خەریتەکان هەمووی تیایەتی، بڕۆن خۆتان ئێستا و خەریدانەی با بڵێین برنارد لویس لێبەن لە گوگڵ، بۆتان هێنێ بە ڕەسم کە ئاوایە لەبێ ئاوا دابەش کرێ، هەمووشی ڕەنگ کراوە. ئەم مەشروعی شەرقی ئەوسەتی گەورەیە. دواتر وتیە بێ با بڵێین بە هەمان شێوە لوبنانیش دابەش بکرێ، لوبنانیش دابەش بکرێ، دەوڵەتێکی دەرۆزی تیا بێ، دەوڵەتێکی شیعی تیا بێ، دەوڵەتێکی. سنەی تیابێ، دەوڵەتێکی مەسیحی تیابێ و ئەبێ با بڵێین ئوردونیش دابەش بکرێ و ئەبێ سعودیەش دابەش کرێ، سعودیە بێ بە نەجد و حیجاز، نەجد جیاکرێتەوە لە حیجاز و ئەبێ ئیقلیمی دەوڵەتی ئیحسا دروست کرێ کە دەوڵەتی ئیحسا ئیمارات و بەحرەین و کوەیت وانە هەمووی بخرێتە سەری و ئەبێ شیعەش حوکمی کات. ئەممان وانە بێ شیعەش حوکمی کات، ڕێک خۆی ئاوا ناوەکانی هێناوە هەمووی ئەڵێ ئیتر لە هەموو ناو جەرگەی دەوڵەتێکی سونیا دەوڵەتی شیعی داناوە. سە باسمان کرد لە عێراق دەوڵەت شیعی تیا بوو یان نا؟ تیای بوو. لە ئێران خۆیان تیای بوو یان نا؟ تیای بوو. لە لوبنانا تیای بوو؟ تیای بوو. لە سووریا تیای بوو؟ تیای بوو. سە لێرە ئەوێ دەوڵەتێکی مەرکەزی گەورەی شیعەش دروست کە ناوی بنێ ئیقلیمی ئیحساء و بیاتە دەست شیعە حوکمی کەن. ئیشی خۆیەتی لەبەرەوەی ئەمان خۆیان لە ئەساسەوە شیعە بە دوژمنی ئەساسی خۆیان نازان کاک. شیعە حەجمی چەندێکە؟ وا 300 ملیۆن بوو 400 ملیۆن. سوننە ملیار و ئەوەندەیە. بۆیە ئەمەیان دوژمنە ئەساسیەکەیە. ئەمە هەوڵ بەین کەمی کەین و لە ناوی بەرین. و گەر دیقەتیش بن تا ئێسەش کە لە عەرەبە کوژرێ، لە عەرەبی چیە کوژرێ زیاتر؟ عەرەبی شیعە و سوننە. خۆ فارسی شیعە نەکوژراوە. ئەوەی کە ئێستا لە حیزب الله کوژرێ عەرەب نییە. ئەوەشی کە کوژرێ لە غەزە هەر سوننەی کورد، سوننەی عەرەب نییە، هەر سوننەی عەرەبە کوژرێ. بۆیە عەرەب خۆی داماوە، خۆی گێژە، خۆی خستوەتە بەرەو گێژاوە، لەگەڵ یا ڕوا و لێ کوژرێ و لێ بڕێ، بێ ئاگای لە خۆی بێ، شەڕ بۆ کێ ئەکا، بۆ چی ئەکا، لە پێناوی چی ئەیکا. ئەوە حەقەتەکەیەتی. لەو لاشەوە فارس خۆی سەلامەت و ژیان و کیانی خۆی هەیە هیچ کێشەیەکی نییە. ئەو بۆ میسری ژووتی ئەبێ بە سێ دەوڵەت یان چوار دەوڵەت، دەوڵەتی نەبتیەکان و قبطیەکان و دەوڵەتی مەسیحیەکان و دەوڵەتی مسلمانەکان. سۆدانەوە وتی ئەبێ بێ بە سێ دەوڵەت، ئێستا دوانیان دروست کردووە. بە تەمان نەبتیەکانی سۆدان نەبتیەکانی میسریش بەنەوە لە یەک و دەوڵەتێکیان پێ دروست کەن. هەر بیابانێک هەیە لە بەینیانا کێشەی لەسەرایانەوێ ئەو قەومیەتەیە ویا زینوو کەنەوە بڵێنەوە هی خۆتانە و هەمووی بۆ خۆتان و لە میسر و لە سودان جیا بنەوە ڕیفراندۆم بکەن و تەواو بن جیا بنەوە سەر بەخۆی وەکو چۆن ڕیفراندۆمیان بەشی جنوبی کرد و دەوڵەتێکی مەسیحیان لێ دروست کرد و کە تا ئێستاش دانەمەزراوە و بە هەمان شێوە لە ئەثیوبیاش ئەثیوبیاش قیبطی زۆرە یانێ دەوڵەتیان بۆ دروست کەن لێ ئەثیوبیا جیان کەنەوە لەگەڵ قیبطیەکانی میسر بیان کەن بەیەک ئەوە لە خەریتەکانیا هەیە مسلمانیش جیا بکرێتەوە دەوڵەتێکی مەسیحیشی تیا دروست بکرێ و جوولەکەش لە دەسەڵاتا بێ لە ئەثیوبیا چونکە ئەثیوبیا جوولەکەی زۆرە خۆی یەهودی ئەثیوبی زۆر زۆر و بە هەمان شێوە لە با بڵێین مەنتیقەی جەزایر و لە مەنتیقەی مەغریبی عەرەبی و لە مەنتیقەی لیبیا و ئەمانە چەند دەوڵەتێکیان داناوە لە مەنتیقەی ئەفریقا تەنانەت دارفۆر ئیقلیمی دارفۆر دروست بکرێ و و چەندین ئیقلیمی تریان داناوە ئەگەر بڕۆی تەماشای خەریتەکانی بکەی هەمووی بە جوانی بۆ دەرەکەوە من ناچمە سەری ئەوەندە و فەلەستینی تازە ئەبێ دروست بکرێ لە کوێ بێ یا لە بیابانی سینا بێ یا لە ئوردن بێ ئەوە قاعدەکە فەلەستینی تازە بێ یا لە بیابانی سینا دروست بکرێ یا بێ لە ئوردن بێ ئێستا بیابانی سینا ناتوان بەس لە خەریتەکە لە ئوردن دروستیەکەین اعتیادی شتێک نییە ناوی ئەو فەلەستینە کۆنە بێ و هەمووی بە ئیسرائیل لەلایەوە. ئێستا مەحمود عەباس بۆ خۆی دانیشتووە لەو ڕیفەی ئەو لایەوە ئەڵێ ناگاتە لای من پریشکەکە گاتە لای ئەویش چێ بۆ ئەویش ئێستر دانیشتووە ئەمانێکی وەرگرتووە نازانم لە کوێ وەرگرتووە معلوماتیشتان دەوڵەتە عەرەبیەکان هەر هەمویان هیچ قەت چاوەڕێ مەبن ئێستا دژایەتی یەهود کەن چونکە لە ئێستایا متحالیفن لەگەڵ یەهودا دژی ئێران بۆیە هەرچی عەرەبی سوننەیە لە ناویانە بکوژرێ و قەتڵوعام بکرێ بەدەست یەهود هەقیان نییە داوای مۆقیفیان لێ مەکەن لەسەر غەزە نایان بێ برۆی هەر هەمووشیان ئەو سەرۆکانە هەر لە مەلیک عەبدوڵڵا و هەر لە مەلیک بڵێن محەممەدی سەلمانەوە هەر لە ئەمیری قەتەرەوە لە ئەمیری بەحڕینەوە هەر لە ئەمیری دوبەیەوە بڵێن ئیماراتەوە هەر هەمووی خەڵاتی ئەسدیقائی سەهیۆنیان وەرگرتووە ئیسرائیل پێیترەوە یەکلاییە شەڕ لەگەڵ ئیسرائیلا ناکەن بەتەما نەبی بە عەبدولفەتاح سیسیشەوە نایکەن تەواو دۆستیان بۆیە سنە لە بێ کەس ماوەتەوە جامانە بێ ئاگا لەوەی سەری خۆشیان نیە سەری خۆشیان نیە بۆیە ئێران ئەڵێ من لە دەوڵەتەکانی ئەوانەیە مەگەر بێت و شەڕم لەگەڵا بکرێت بۆیە لێرە کە تەماشاکەی ئەمە خەریتەکانیشە هەیە بە ڕوونی و بە ئاشکرایی رسول الله صلی الله علیه و سلم ئەوە خەبەرەکانیتی داوێتی ئەو ئاثاری سەحابەش بوو لەسەر ئەو جەنگانی کە لەم ناوچەیە بەڕێوەن جەنگانێکی زۆر بەڕێوەن و خەڵکێکی زۆر تیایە لە ناوچ بەداخەوە بەپێی ئەو پلانەی کە یەهود دایڕشتووە بەڵامی تر ئێمە وەکو مسلمانە بێ مەوقیفمان هەبێ لەم بینە هەوڵ بدەین خۆمان پارێزین لەم فیتنانە تێنەکەوین بە هاش و هوش زمانی کەس نەمان با کە لە شمشێر زیاترەخە گوێ بە ئیعلام نەین عەقیدە و بیروباوەڕی خۆمان فێر بین و دیراسەیەکی ئەحادیثەکانی فیتەن و مەلاحیم و ئاخر زەمان بکەین بۆیە گەر بێت و کەوتینە ناوی بزانین ڕزگاربوون لە کوێیە إلا من أحياه الله بالعلم و بادروا بالأعمال فتنا و دوعائی غەریق ئەو سیانە دەست پێوە بگرین وەکو لە فەرموودەکانا باسمان کرد.